ژیان بێزارم بەڵام کە بۆ من نەبووی بۆیە لە ژیان بێزارم یەکەم جار بوو کە تۆم ناسی بە جوانی تاوامەوە بۆ ماسێکی سەر کوڵمت لە خوا پاڕامەوە یەکەم جار بوو کە تۆم ناسی بە جوانی تاوامەوە بۆ ماچێکی سەر کوڵمت لە خوا پاڕامەوە. دەست خۆش کاک فازڵ. وەکو دەزانین ئەم ئاوازە ئاوازی مامۆستا سەید ئەحمەدە کاتی خۆی کاک ئەحمەد محەممەد شەریف وتێتی لە تیپی پاشای گەورە بەڵام تۆ توانیت بەڕاستی بە شێوەیەکی سەرکەوتووی دووبارە بکەیەوە دەربرینی وشە باش بوو ئینسجامت لەگەڵ گروپی مۆسیقا زۆر باش بوو دەستخۆشیش لە گروپی مۆسیقا دەکەین ئەداکردنی گۆرانیەکە زۆر باش بوو بەڵام من پرسیارێکم هەیە ئەو هونەرمەندەی کە لە دەڤەری سۆران بی یاخود ڕەواندز بێ بۆ خولیای مۆسقا بێ گۆرانی وتنە بێ؟ ڕاستی سەبارەت بە پرسیارەکە مامۆستا خۆی شێوەی هەڵکەوتنی شاری ڕەواندز نازانم شێوازێکی هەر بەخۆی حاتفی و ڕۆمانسی و جوانە بەڕاستی ئەوە نییە بێم جامە ها بێ ئەوەی مەحتی بکەم هەر خۆی لە دوورەوە سەیرەکەی شێوازی هەڵکەوتنی شوێنەکەی زۆر دەستخۆش لێ کەم هیوای سەرکەوتن بۆ دەخوازم. زۆر سپاس. سپاس کاک فادل بەراستی لەفزێکی باش بوو زۆر باش بوو مەقام ژی هەر ڕاست بوو ئیقاع ژی هەروەها لەگەل ئۆرکێسترا لەگەل فرقا گەلکی باش بوو دەنگێکی خورتی خۆشی و ئەو گۆرانی ژی موناسبێ دەنگێتە باشە تە باش هەلبژارتیە سپاس. زۆر مەمنون. کاک فازل دەست خۆش بەڕاستی زۆر بە باشی توانی گۆرانیەکە بڵێیت وەکو دەزانین ئەمە ئاوازی هونەرمەندی گەورە مامۆستا سەید ئەحمەد ڕەواندزیە بەس ئەو زانیارەم نەبوو کە کێ وتوێتی بە چەند دەنگێک گوێم لێ بوو من بەڵام زۆر بە خۆشی لە دەنگی تۆ گوێم لێ بوو دەست خۆشیت لێ ئەکەم لە ڕیتم و هەست و جوانکاری ناو گۆرانیەکە زۆر ڕازی بووم دەست خۆشیت لێکەم ئومێدەکەم سەرکەوتوو بی. وەڵاهی لەسەر شانۆ زۆر بەڕێز ڕاوەستا بوو و بەس پیچەک تماشای اتجاهی کامیرەی ئەکرد یعنی حرەکەی کامیرە لە چێ بوو تماشای ئەکرد باش نییە بەخۆی لە دووت دەگەڕێ نابێت و لە دووی بگەڕێ دوامینیش حرەکات جوان بوو و بەخۆشت مۆسیقی فەدەتوانی دەگەڵ ئیقاعەکە چۆن دخولت و ئەوەکەت زۆر باش بووی سەرکەوتوو بی مادام خەڵکی ڕەوانزی. بەڵێ. هەر بژیت کاک فازل. شێوەیەکی گشتی ستران گەلە گەلە گوتنا سترانی گەلەکە جێ خۆدا بوو هەلبژاردنا وێ پێڕابوونا پەیڤان وەکی ڕیتم وەک دەنگ وەک کۆنتڕۆلکردن سەر سەلیقە یا سترانێ وەک پێڕابوون پێڕابوونە دەنگی شێوەیەکی گشتی یعنی دەنگی تە زۆر زۆر یە باشە و تەشیا کۆنتڕۆل سەر هەمی خاڵا بکەی دەست خۆشی لێت دەکەم هیویدارم بشێ پلەکە باش دەست خۆش بین. دەست خۆش کاک فازل.